ڕۆژانە بەشێک لە زۆر لە گەنجانی هەرێمی کوردستان کۆچی دەرەوەی وڵات دەکەن. دەیانەوێ ژیانێکی باشتر بۆ خۆی خێزانەکەیان دەستە بەر بکەن، بەڵام گەیشتن بە وڵاتە ئەوروپیەکان کارێکی ئاسان نییە، ڕێگایەکی پڕ مەترسی هەڵدەبژێرن. هۆکاری چونەدرەوەی گەنجان بۆ دەرەوەی وڵات ینی زۆر هۆکار هەن، بەڵام دیارترین و زەقترین و ئەو هۆکارانەی کەواڵی لە گەنجەکە بچنە دەرەوەی وڵات، یەکەمیان نەبوونی هەلی کارە، دووەمیان دامەزراندرا. چونکە خەڵکێکی زۆر ئێستا بێئومید بووە لە نەبوونی هەلی کار لە دانامەزراندن، لەبەرەوە ینی خەڵکە دەرێ کاکە من نا ئیشم دەست دەکەوێت و نا هەلی کارم دەست دەکەوێت، لەبەرەوەدا ڕوو لە دەرەوەی وڵاتەکە بۆی بتوانێت قوتی جاهیز نەوی کەمترین مافەکانی ژیان ئەوەیەکەوە پەیداکردنی بژێوی ژیانە بەدەست دێنی لە دەرەوەی وڵات. لەبەرەوە خەڵکە ئەو هۆکارانە وا دەکەن کە گەنجان بچنە دەرەوەی وڵات. هۆکاری تری زۆرن. بەشێک لە گەنجانی قەزای بەردەڕەژ ئاماژە بۆەوە دەکەن. نەبوونی هەلی کار و دانەمەزراندن و گرینجی نەدان بە گەنجان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە هۆکاری سەرەکی گەنجانە کە کوردستان بەجێ بهێڵن و ڕوو لە دەرەوەی وڵات بکەن. گەنجان بۆ دەرەوەی وڵات هۆکارەکە ئەوەیە کە بەهۆی نەبوونیەوە، بەهۆی ئەم قەیرانەوە کە ئەبین لە کوردستان ڕووی داوە، خەڵک کە ئەبینێتن یانی 150 جیفاین دانیە چی بکا لە کوردستان، چۆن بژی، چۆن کاری ڕۆژانەی بەڕێوەباتن، یان و کارگەری دۆخی ناخۆیی کوردستانەوەش ئەمەش تاثیرێکی زۆری کردووە لە گەنجان کە ڕووکەنە دەرەوە. ئەمەش هۆکارێکە بۆم گەنجانە کەس دەرەوەی وڵات. زۆر بەداخەوە کە ڕۆژانە بە بەرچاوی خۆمان دەبینین ئەو سرمایە گەورەی وزەی گەنجان کە تیاندا هەیە دەبینین لەبەر چاومان دەچێتە دەرەوە و بۆ دەوڵەتێکی تر شوێنێکی تر سوود لە وزەی گەنجی کوردستانی خۆمانوە دەبینین، کە ئەمەش هۆکاری ناومێدی گەنجانە کە گەنج کاری نەبوو، ناومێد بوو لە پێداویستی سەرەتاییەکانی ژیان، کارێکی نەبوو، نەیتوانی بژێوی ژیانی خۆی دابین بکات، تەنانەت نەیتوانی خێزان پێک بێنێت لەبەر نەبوونی یان لەبەر کار، ناچارە کە ڕوو لە دەرەوەی کوردستان بکات لە شوێنێکی تر. ئەو پێداویستیانە، ئەو حەزانەی کە لە دڵ و ناخی گەنجاندا هەیە بووی بەدی بێنێت. بەپێی ئامارێکی نافەرمی لە ماوەی یەک مانگدا نزیکەی 1500 گەنجی هەرێمی کوردستان خۆی خێزانەکەیان کوردستانیان جێهێشتووە. محەممەد جەلیل، کەناڵی بادینان، بەردەڕاش.